هەڵدان لێبێت. زانە عوسمانم تۆب نیوسان پێشکەش دەکەم سەرەتاش سەردێڕەکان. مەسعود بارزانی لە سەلاحەددی محەممەد بەهادین تووڕە دەبێت. داوا لە بەرپرسانی حزبەکەی دەکات لێپرسینەوە لە بەرپرسانی یەکگرتوو بکەن. بوار بۆ یەکەم جار بەڵێنێکی ڕاستگۆیانەی سەدر بۆ مەسعود بارزانی ئاشکرا دەکات کە بووە بناخی ڕێککەوتنێکی بارزانی و سەدر. بوار وردەکاری بە دەردانی پارە لە یەکی هەشتەی پێشمەرگەکانی پارتی دیموکراتی کوردستان بڵاو دەکاتەوە. پارتی بەردەوامە لە کڕینی بەرپرسانی یەکێتی و حزبەکانی دیکە و فۆجێکی 400 کەسی بۆ سەمەد بێت واتەی دادەمەزرێنێت. مەسعود بارزانی لە سەلاحەددی محەممەد بەهادین تووڕە دەبێت. داوا لە بەرپرسانی حزبەکەی دەکات لێپرسینەوە لە بەرپرسانی یەکگرتوو بکەن. بە هۆی بەشداری نەکردنی لە ڕێوەڕەسمی یادی 75 ساڵەی پەڕینەوەی بارزانی و یاوەرانی لاڕووباری ئاراس و ناساندنی زنجیرە کتێب و پرۆژەکانی دۆکیۆمێنتاری شۆڕشەکانی بارزان، مەسعود بارزانی سەرۆکی پارتی دیموکراتی کوردستان لە سەلاحەددی محەممەد بەهادین تووڕە دەبێت. داوای ڕوونکردنەوەی لێ دەکات بە پێی زانیاریەکانی بوار. دوای تووڕەبوونی بارزانی، علی حسین بەرپرسی پەیوەندیەکانی کوردستانی و عراقی پارتی دیموکراتی کوردستان و چەند بەرپرسێکی دیکەی بارەگەی بارزانی بەدوادا چوون بۆ هۆکاری بەشداری نەکردنی سەلاحەددی محەممەد بەهادین دەکەن و داوای ڕوونکردنەوە لە یەکگرتووی ئیسلامی دەکەن بۆ پێی بارزانی مەراسیمێکەکەی وەکو مەراسیمێکی نەتەوەیی و نیشتیمانی ناساندووە. هۆیە زۆر تووڕە بۆ و داوای کردووە بە توندی لەگەڵ بەرپرسانی یەکگرتوو قسە بکرێت. لە وەڵامدا یەکگرتووی ئیسلامی کوردستان ڕایگەیاندووە لە شێوازی بانگێشتکردنی مامۆستا سەلاحەددین ڕازی نەبووە، چونکە بانگێشنامەکە بەتایبەت بۆ نووسینگەی ئەمینداری گشتی یەکگرتووی ئیسلامی کوردستان نەبووە. لەبەرەوە مامۆستا سەلاحەددین بەشداری نەکردووە. بوار وردەکاری بە هەدەردانی پارە لە یەکی هەشتەی پێشمەرگەکانی پارتی دیموکراتی کوردستان بڵاو دەکاتەوە. لەگەڵ ئەوەی ئۆتۆمبیلی فەرماندەکانی یەکی هەشتەی پارتی دیموکراتی کوردستان هیچ کێشەیەکیان نییە، بەڵام پارتی ئۆتۆمبیلی مۆدل بەرزتر بۆ فەرماندە و جێگری فەرماندەکان دەکرێت. بە پێی زانیاریەکانی بوار، یەکەی هەشتەی پارتی دیموکراتی کوردستان بڕیاریدا بە کڕینی ئۆتۆمبیلی جۆری وەنەوشا مۆدل 2021 بۆ سەرجەم فەرماندەکانی یەکەی هەشتا، هەروەها کڕینی ئۆتۆمبیلی جۆری مۆنیکای هەمان مۆدل بۆ جێگری فەرماندەکانی یەکەی هەشتەی پارتی دیموکراتی کوردستان. هەر بە پێی زانیاریەکان، بڕیارەکە بۆ هەندێک لە فەرماندە و جێگرەکانیان جێبەجێ کراوە، ئۆتۆمبیلەکانیان بۆ کراون. کڕینی ئۆتۆمبیل بۆ فەرماندە و جێگری فەرماندەکانی پارتی لە کاتێکدایە کە بە بیانی و قەیرانی داراییەوە خەرجی یەکەی هەشتای پارتی و بەشێک لە فەرماندەیی و بارەگاکانی ئەمیەکەیە کەم کراوەتەوە. پارتی بەردەوامە لە کڕینی بەرپرسانی یەکێتی و حزبەکانی دیکە و فۆجێکی 400 کەسی بۆ سەمەد بێت واتەی دادەمەزرێنێت. پارتی دیموکراتی کوردستان بڕیاریدا بە دامەزراندنی فۆجێکی 400 کەسی بۆ سەمەد بێت واتەی. ئەو فەرماندە سەربازی یەکێتی نیشتیمانی کوردستان کە لە چەند مانگی ڕابردوودا وازی لە حزبەکەی هێنا و پەیوەندی بە پارتیەوە کردووە. بە پێی زانیاریەکانی بوار، دوای واسێنانی لیوا سەمەد بێت واتەی لە یەکێتی نیشتیمانی کوردستان، پارتی دیموکراتی کوردستان پێشوازی لەو بەرپرسە سەربازیی کردو بەڵێنی کۆمەڵێک ئیمتیازی پێداوە. لە سەرەتای پەیوەندیەکەدا پارتی ئۆتۆمبیلێکی مۆدل 2021 لە جۆری وەنەوشەی بۆ کڕیوە. هاوکات بەڵێنی پێداوە هاوشێوەی عەبدوڵڵای چۆخان موبارەک فەوجێکی 400 کەسی بۆ دابمەزرێنێ لە کەسوکاری نزیکی خۆی. کڕینی بەرپرسانی سەربازی یەکێتی نیشتیمانی کوردستان و حزبەکانی دیکە پێچەوانەی ڕێککەوتنی پێشووی پارتی دیموکراتی کوردستان و یەکێتی نیشتیمانی کوردستانە کە نابێ هەردوو لا ئەو بەرپرسە سەربازیانە وەربگرن کە بە هەر هۆکارێک بێ واز دەهێنن. بوار بۆ یەکەم جار بەڵێنێکی ڕاستگۆیانەی سەدر بۆ مەسعود بارزانی ئاشکرا دەکات کە بووە بناخی ڕێککەوتنی بارزانی و سەدر. ڕێککەوتنە سیاسەکەی نێوان مەسعود بارزانی، سەرۆکی پارتی دیموکراتی کوردستان و موقتەدا سەدر، ڕێبەری ڕەوتی سەدر، بۆ بەڵێنێکی ڕاستگۆیانەی سەدر دەگەڕێتەوە کە بە بارزانی داوا. بوار بۆ یەکەم جارەوە بەڵێنە ئاشکرا دەکات بە پێی زانیاریەکانی بوار. دوای کشانەوەی موقتەدا سەدر لە پێکهێنانی حکوومەتی نوێی عێراق، بارزانی داوای لە سەرکردەکانی پارتی کردووە بژاردەکانیان بخەنە ڕوو بۆ چۆنیەتی مامەڵەکردن لەگەڵ لایەنەکانی دیکەی شیعە بەتایبەتی چوارچێوەی هەماهەنگی لە چوارچێوەی بۆچوونەکان. سەرکردەکانی پارتی داوایان لە بارزانی کردووە کە هۆکاری ئەو ڕێککەوتنیان بۆ باس بکات کە لەگەڵ سەدر ئەنجامی داوا. بارزانی ڕایگەیاندووە بەهۆی ئەوەی لە کاتی دەنگدان و کێبڕکێ بۆ وەرگرتنی پۆستی سەرۆک کۆماری عێراق لە 2018 کە لە نێوان بەرهەم ساڵح و فوعاد حوسێن کاندیدی بارزانی موقتەدا سەدر ڕازگۆ بووە، بۆ ئەم جارە ڕێککەوتنی لەگەڵ کردووە. بارزانی ئاماژەی بەوەش کردووە. ئەو کات پەیوەندیمان لە مالیکی و حەیدەر عەبادی و موقتەدا سەدر کرد.
مالك وعبادي بالينياندا دنگ با فؤاد حسين بدن بلام رازگو نبون كچي مقتدى قتي ابو مسرور اگر كانديدا كتان بگورن دنگي پيددين بلام اگر سور بن لسر كانديد كرني فؤاد حسين او دنگي پينادين بلام لبار رزامن دي تو پارلمانتاراني صدر سربز دكم لدنگدان با فؤاد حسين. توپ نیوزم پیشکش کردین، هر شاد بین.